دڵم ئەم شەو نەخۆشی نیسبەتی چاوێکی بیمارە جگەر غەڵتانی خوێنی حەسرەتی لێوێکی خوێنخوارە سرم شێواوی شێوەی فیتنە هەڵگیرسێنی شۆخێکە حەواسم تەفرەقەی عیشوەی دڵاشوبێکی عەیارە خەیاڵی زولفی دەرناچێ لە دڵ تا دەرنەچێ ڕۆحم سپێراوە خەزێنەی بەختی ئێمە بەو سیامارە لە شینی فرقەتی ئەودا ئەوەندە ئەشکی سوورم ڕشت بە دەوری جێگەما تا بڕدەکاتن دیدە گوڵزارە لە بۆ سەیرانی باغ و سەبزە تەکلیفم مەکەن یاران لە بۆ سەیرانی باغ و سەبزە تەکلیفم مەکەن یاران کە سەبزە و گوڵ لە چاومدا بەبێ ئەو هەر خەس و خارە نەمامی قامەتی پەروەردەی ئاوی دیدەکەی من بوو کەچی گوڵچینی باغی وەسلی ئەو ئێستا کە ئەغیارە بە دەردی خۆمەوە گەرگۆشەیە گرم بە بێدەنگی بەلاما دێ بە خەشم و ڕق دەڵێ خۆ نەقشی دیوارە کە دێم ئیزهاری شۆڕ و شینی دڵکەم بەڵکی ڕەحمێکە بە خەندە دێ دەڵێ خۆڵی بەسەردا بێژنەم هارە وتم با بەس بێ وجودی بێ وجودم باری خاتر بێ لەگەڵ دڵ گۆشەیەکم گرت ئەوم بەردا بە یەکبارە لە کونجی بێکەسیدا مودەیەکم بردە سەر ئاخر شەوێ دڵ کەوتە بەحسی بێوەفایی ئەو ستەمکارە وتم ئەی دڵ لە دولبەر شەکوەکردن حەیفە دڵ دەیوت ئەمە بۆ دولبەرێکی دڵنەوازە ئەو دڵازارە وتم خۆشە بە ئومێدی وەفا جەور و جەفا دەیوت بەسەر چوو عمرم و نەمدی وەفایەک لەو جەفاکارە وتم پەنهانیە دەرحەق بە عاشق لوتفی معشوقان وتی ئەو زاهیر و باتین لە زومرەی ئێمە بێزارە